خوای گەورە و میهرەبان. بەڕێزان دیارە لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی ئارێزەدا حەزمان کرد گفتوگۆیەکی کراوە دەربارەی یەکێک لە دیاردە هەرە ترسناکترین و قێزەونترین دیاردەی ناو کۆمەڵگا ئەویش بریتیە لە خیانەتی زەوجی یاخود بە مانایەکی تر بڵێن خیانەتی هاوسەری کە لە نێوان پیاوێک و ژنێکی ژنێک کە بە عەقدێکی شەرعی هەردوو لایەن گرێبەستێکیان ئەنجام مابێ بۆیە دێنە خزمەت بەڕێزتان و بە هەموو لایەکمانەوە بتوانین تیشکێک بخەینە سەر ئەو بابەتە و گفتوگۆیەکی کراوە لەو ڕووەوە ئەنجام بدەین پێم باشە هەوڵی ئەوە بدەین زیاتر تیشک بخەینە سەر ئەوەی کە دیاردەی خیانەتی هاوسەری کە بە ترسناکترین دیاردەی کۆمەڵایەتی دادەنرێ لە ناو هەموو کۆمەڵگاکاندا کە بۆ خۆی خۆی لە خۆیدا خیانەتی هاوسەری هیچ کاتێک پەیوەندی ینی تا ڕادەیەکی زۆر پەیوەندی بەوە نییە کە تایبەت بێ بە کۆمەڵگەیەکی دیاریکراو بەڵکو زۆربەی زۆری کۆمەڵگاکانی جیهاندا ئەم دیاردەیە هەیە و بە ڕێژەیەکی باویش و دیاردەیە نەوەکو حاڵات لە هەموو کۆمەڵگاکاندا چونکە ڕێژەیەکە پەیوەندی بە بە پەیوەندی بەوە هەیە کە لە کۆمەڵگەیەکەوە بۆ کۆمەڵگایەکی تر جیاوازەوە لە هەمان کاتە خیانەتی هاوسەری هیچ کاتێک پەیوەندی بەوە نییە کە ئایا ئەم کەسە لە چ تەمەنێکی لە چ تەمەنێکدایە گەنجە یاخود پیرە و یاخود پەیوەندی بە ڕەگەزەوە نییە کە جاری وای ئەم سنوورانەش تێ ئەپەڕێنێ بۆ خۆی ئیتر لە نێوان تەبان خیانەتەکە هەردوو ڕەگەزەکە ئەگرێتەوە هەم هەم ڕەگەزی مێینە ئەگرێتەوە هەم ڕەگەزی نێرینە کە بەو مانای کە بڵێن پیاو و ئافرەتەکە ئەگرێتەوە بەشدار ئەبن لەمە و لە هەمان کاتە هەتا پەیوەندی بە ئاستی ڕۆشنبیری تاکەکانیشەوە نییە بە ڕێژەیەک بەو ئەندازەی کە لە زۆربەی کاتە زیاتر ئەو کەیسانی کە ئەبینرێن مەسەلە لەو پەڕی ئاستی ڕۆشنبیریەکی زۆرەوە هەتا ئاستی ڕۆشنبیریەکی کەم جاری وا هەیە بەشدارە لەم لەم خیانەتە و مومارەسەی ئەم مەسەلە دیاردەیە ئەکا و لە هەمان کاتیشا پەیوەندی بەوەوە نییە کە مەسەلە لە ڕووی ئاستی خوێندەواری و نەخوێندەواریەوە بە هەمان شێوە پەیوەندی نییە بۆیە هەتا پەیوەندی تا ئەندازەیەک پەیوەندی بە داب و نەریت و کولتوریشەوە نییە بۆ خۆی چونکە ئەبینین لە زۆربەی کولتورەکاندا ئیتر لەو پەڕی کولتورێکی ئەو وڵاتانەی کە خاوەن کولتورێکی پێشکەوتن و پێشکەوتن و لەگەڵ ئەو کۆمەڵگانەی کە خاوەن داب و نەرێتێکی دواکەوتون لە هەموو کۆمەڵگاکاندا بە ڕێژەی جیاواز ئەبینرێ و لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر ڕێژەکە فەرق ئەکات و هەتا ئێستا زۆرترین ڕێژەی خیانەتی هاوسەری لە وڵاتی تایلەندە کە ڕێژەیەکی زۆر لە خیانەت لەوێ ئەنجام ئەدرێ و بە دوایدا وڵاتەکانی تر دێتە ئاراوە بۆیە ئێمە پێمان باش بوو کە ئەم بابەتە گرنگیەکی تەواوی پێ بدەین و پێمان باشە ئەگەر کاک دکتۆر عەبدولسەمەد لە ڕووی مەسەلە ئەم دیاردەیە هەم لە ڕووی پەروەردەییەوە هەم لە ڕووی دەروونیەوە لەسەر تاکی کۆمەڵگە لەسەر ئەو ئەو کۆمەڵگەی کە ئێمە تیایدا ئەژین و بە تایبەتی کۆمەڵگەی کوردەواری چ کاریگەریی خۆی ئەبێت لەسەر کۆمەڵگە ئاماژەیەکمان پێ بدەی بۆ. سوپاس بۆ ئێوە سوپاس بۆ بینەرانی کەناڵی پەیام سوپاس بۆ ئەو بەڕێزانی کە لە پشتی کامێراوە ئەم بەرنمەیە وێنە ئەگرن وەکاری مۆنتاجی بۆ ئەکەن. لە ڕاستیە ئێمە قسە لەسەر دیاردەیەکی کۆمەڵایەتی زۆر قێزەون نەکەین زۆر مەترسیدار زۆر خەتەرناک بەڵام بە درێژایی مێژوو مرۆڤ و مرۆڤایەتی پێوەی ناڵاندووە ئەوەی کە جەنابت دوتت ئەمەوێت ئیزافەیەک بخەمە سەر ئەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە ئەم دیاردەیە دیاردەیەکی قێزەون بووە ناپەسەندە لە ڕووی ئاینیەوە ئەم دیاردەیە گوناحە لە ڕووی یاسایەوە تاوانە بەڵام لەگەڵیشیا بنەبڕ نەکراوە نەک بنەبڕ نەکراوە بە درێژایی مێژوو بە شێوەی جیاجیا لە کۆمەڵگا جیاجیاکانە هەر هەبووە هەتا ئێستاشی لەگەڵا بێ و ڕەنگە هەڵە نەبین کە هیوادارین هەڵە بین لە ئایندەشتا بە ئاسانی ڕەنگە چارەسەر نەکرێت ئەم دیاردەیە وەکو تۆ وتت پەیوەندی بە دارایی و نەدارایی پێشکەوتن و دواکەوتنی کۆمەڵگاکانەوە نییە. پەیوەندی بە ئەوەوە نییە کە کەسێک لە ژیانە هیچی کەم نەبوو بێت تەنانەت پەیوەندی بەوەشەوە نییە کە کەسێک بەدڵی خۆی هاوسەرگیری هەڵبژاردبێت زۆر جار چونکە ئەوش حاڵەتێکە کە بینیومانە سەتای پرۆسی هاوسەرگیرەکە بەدڵی خۆیەتی بەڵام دوجار لەلایەن ژنەکە یا پیاوەکە بێت جۆرێک لە با بڵین ناپاکی هاوسەرگیری ڕووی داوە. ئەگەر بۆ پشتڕاستکردنەوەی قسەکانمان نمونەی لەم بابەتە بێنینەوە بۆ نمونە لویسەکانی فەرەنسا کە لە هیچیان کەم نەبوو لە ڕاستی ئیتر ئەوان پاشای مەملەکەت بوون بەڵام هیچ لویسێکی فەرەنسا و هیچ شاژنێکی فەرەنسای ئەو سەردەمە نەبووە داوێن پیس نەبوو بێت ئەمە شتێک نییە بوختانێک نییە من بیکەم کتێبێک بە درێژایی باس لە مێژووی فەرەنسا و لە ناویشانە لویسەکانی فەرەنساکە کە 1937 لاپەڕەیە سێ بەرگە، زۆر بە وردی قسە لەسەر هەموو ئەمانە ئەکات هەتاوەکو لە کۆتایە باس لە ناپلیۆن و لیوسی هەژدەمیش ئەکات. ئەگەر ناپلیۆن وەربگرین یەشتا بە براورد لەگەڵ مێژووی دێرینە تازەیە تا ڕادەیەک ناپلیۆن کە بڵین یەکەمین خێزانی دروست کرد ناوی ژۆسفین بوو. ژۆزفین ماوەیەکی کەم دواجار لەگەڵ ناپلیۆنە جیابوونەوە. هۆکاری هەرە سەرەکیەکەی ئەوە بوو ژۆزفین زۆر بە ئاشکرا داوێن پیسی ئەکرد و ئەمە گەیشتبوو ئەوەی کە لە تەواوی فەڕەنسا پێی ئەزانرا و ناپلیۆن درکی بەمە کرد تا دواجار ئەگەرچی هێشتا ژنەکەی خۆشەویست بەڵام ناچار بوو وازی لێ بێنێت لەبەر ئەو خیانەتە زەوجیەی کە کردوێتی. لە دوای ئەوە ماری لویزی خواست ماری لویز کچێکی هەرزەکاری تازە هەڵچوو بۆ کاتە ناپلیۆن تەمەنی 41 ساڵ بوو کە کچی پاشای نەمسا و دیارە بۆ مەبەستێکی سیاسی ئەم زەواجە کرا ئەو کاتێک کە لە کەژاوەی گواستنەوەی ماری لویزا بۆ ناپلیۆن گواستیانەوە 4 میلیۆن کەس بەشداری کرد لە کاتی گواستنەوەی ماری لویزا بۆ ناپلیۆن نامەیەکیان بە نهێنی دایە ناپلیۆن کە لەلایەن ماری فۆلاکساوە نامەکەی بۆ هاتبوو کە یەکێک بوو لە عاشقەکانی ناپلیۆن کە کوڕێکی بووە لەو کاتانەیە ساڵێکی نەبرد دوای ئەوەی کە مناڵیان بوو ماری لویز مناڵێکی لە ناپلیۆن بوو دووبارە خبران بۆ هێنا کە لە عاشقەیەکی تری کوڕێکی تری بووە بە کورتەکەی تەبعەن دوای ئەوەیش کە ناپلیۆن لە کار ئەخرێت و دەرەکرێت لە دەسەڵات و لویسی هەژدە دێتە سەر حکم و ئەوانە بە ماوەیەکی زۆر دا ئەبڕێت ماری لویس لە ناپلیۆن دا ئەبڕێت لەو ماوەیە ماری لویس لە پیاوێکی چڵێسی داوێن پیس دوو مناڵی بوو و سێم مناڵیشی دوای ئەوە کە دواجارش بە شەرعی بوو بە ژنی یەکتری لە دوای دوو هەفتە مناڵی سێیەمی بوو یعنی ئەمانە و کلینتۆن بۆ نمونە سەرۆکی پێشووتری ئەمریکا فەزیحەیەکی لەو بابەتەی لەسەر دەستی خۆی و با بڵین مۆنیکا ڕوویدا. باشە کلینتۆن ئەگەر بێیتە سەر ئەوەی کە لە حکومایە لە دەسەڵاتە لە ڕووی دارایی و لە ڕووی ڕۆشنبیری لە ئاستی دەسەڵات و لە چیتر لە هیچی کەم نەبوو بەڵام دواجار تووشی ئەو فەزیحەیە بوو کە کارێکی قێزەونە وە پێم وایە ئەمانە و بە کورتەکەی کەم بڵین خێڵ و بنەماڵە و دەسەڵاتی میرەکان و پاشا و سوڵتانەکان هەیە بە کوچ و کوڕەکانیانەوە بە خۆشیانەوە جۆرێک لە دایان پیسیتیان نەبێت ڕەنگە بڵێن لەوێیە زیاترە وەک لە خێزانێکی ئاساییە داوێن پیسی یان با بڵێن خیانەتی زەوجی تا ڕادەیەک بەشێکی ئاشکرا و ڕوونە بەڵام بەشێکی هەتا ئێستا شەگەل لەگەڵا بێت جۆرێک لە سڕی تا هەیە و نهێنیە زەحمەتیشە کەشف بکرێت چونکە بەپێی منطق لێکی دیتەوە قورسە ئاوا لێکی دیتەوە بەپێی ئاین لێکە دەیت و پێچوانی ئاینە بە پێی داب و نەریت و عرفی کۆمەڵایەتی لێکە دەیت و پێچوانی بە پێی یاسا لێکە دەیت و هەموو شتەکانی تر پێچوانی کەچی سەیرەکەی ئەو کەسە ئەیشی کات هۆشیاری هەیە ئامادە باشی هەیە بۆ مشتێکی تر ئەیکات بە کورتەکەی کۆمەڵگا بەڵێن مرۆڤ و مرۆڤایەتی تووشی سەرگەردانێکی زۆر گەورە بووە بێگومان ئەم چەمکەش لە دوای دروستبوونی خێزانەوە مانایەک پیاکە پێشەوەی کە کۆمەلگا بەم ئاستە خێز دروستکردنی خێزان قۆناغێکی گەشەی کۆمەلگایە کە کۆمەلگا پێگەیشتووە پێش ئەوەی خێزان دروست بێت شتێک نەبوو ناوی داوێن پیسی یا خیانەتی زەوجی بێت و ئەمە لە ڕووی گەشەی کۆمەڵایەتی و ئەمە زانستی کۆمەڵناسی و مرۆڤناسی زۆر بەوردی قسەی لەسەر پێکهاتەی قەبیلە و خێڵ و بنەماڵە کۆنەکانی سەردەمی دێرین کردووە لەو ڕووە. لە ڕاستیە ئەگەر قسە لەسەر هۆکارەکان یا لێکەوتە دەروونی کۆمەڵایەتەکانی بکەین زۆر زۆرە ئەگەر زۆر بە کورتی ئیشارەت بە هەنێ خاڵ بکەین یەکێک لە دیارترین هۆکارەکانی کە ئەمە ڕوو ئەدات بەڕێی من ئەوەیە کە ژنە و پیاوە هەردووکیان لە ئاستی بەرپرسیارێتی خێزانیان نەبوونە. لە ڕاستیە بەرپرسیارێتی خێزانی بەرپرسیارێتێکی ئێجگار گەورەی ئینسانی، ئایینی، کۆمەڵایەتی، ئەخلاقییە. کاتێک مرۆڤ لە دەرەوەی خێزانە ئەم بەرپرسیارێتیان زۆر ناکەوێتە ئەستۆ. کۆمەڵی بەرپرسیارێتی تری هەیە کە جیاوازە لە بەرپرسیارێتی خێزانی. بۆیە کە کاتێک خێزان دروست دەکەیت ئیتر تۆ کەسە سەڵتەکە نیت کەسە تەنهاکە نیت لەوێوە تۆ هاوسەرت هەیە هاوژینت هەیە ماڵت هەیە و بەرپرسیارێتیکی ئێجگار زۆر ئەکەوێتە ئەستۆ کێشەی گەورە ئەوەیە بەشێک لە خێزانەکان لە ئاستی ئەم بەرپرسیارەتیان نین و هۆکاری ئەمەش کە لە ئاستی بەرپرسیارەتەکان بۆ نەگونجانی ژن و پیاوەکە ئەگەڕێتەوە ئەڵین نەگونجان مەبەستمان لە زۆر لایەنە. کە دواجار هیوادارین دەرفەتە بێت لە بەرنامەکەی قسەی لەسەر کەین. یەکێکی تر لە هۆکارەکان ئەوەیە کە سروشتی ژن و پیاو بۆ یەکتری ڕوون نییە. نە پیاو بە تەواوی سروشتی ژن تێگەیشتووە، نە ژن بە تەواوی لە سروشتی پیاو تێگەیشتووە. ئەم نەناسینی سروشتی یەکترییە وای کردووە کە زوو لە یەکتری تێر بن یا زوو لە یەکتری بێزار بن بە مانایەکی تر و ئەوان نەبنە مایەی ئاسوودەیی بۆ یەکتری و لە ڕێگایەکی ترەوە بیانە تۆڵە لە یەکتری بکەنەوە کە دیارە ئەمە هەڵەیەکی گەورەیە، ئەمە تۆڵەکردنەوە نییە. لە ئاستی کۆمەڵایەتی و دەروونی ئەبێ بزانین ئەو کەسەی کە داوێن پیسی ئەکات بە معنایەکی تر خیانەت لە ژنەکەی ئەکات ئەوە لە پێش ئەوەی کە خیانەتی لە ژنەکەی کردبێ خیانەتی لە خۆی کردووە چونکە ئەو کەسە بە پێوەری کۆمەڵایەتی ئاینی یاسایی ئەو کەسە ڕسوایە و ئەو کەسە لە یاسا لایداوە و ئەو کەسە گوناهبارە باشە کەسێک کە ئاوهایە لەبەرەوە خۆی بچوو کردوێتەوە خۆی ڕسوا کردووە نەک خێزانەکەی ئەگەر پیاوە ئەگەر بەعکسی ئەوەش ئەگەر ژنە خۆی ڕسوا کردووە خۆی گوناهبار کردووە نەک پیاوەکەی پێویستە ئەو کەسەی ئەو کاتانەی کە ئینسان تووشی حاڵەتێکی ئاوا ناپەسەند دەبێت. یعنی حاڵەتێک هەیە ببوورە قسەکەشت پێ بڕم یعنی حاڵەتێک هەیە ئێمە یعنی هەمیشە ئەمانەیە پرسیارەکە لێرەدا ئەمەیە کە ئێمە زیاتر قسەی لەسەر بکەین ئەوەیە کە ناپاکی خێزانی بەڕاستی بە گەورەترین و ترسناکترین هەڕەشەدا ئەنرێت یعنی بەڕاستی بۆ پەرتەوازەکردنی یەکەم خێزان دووهەم کۆمەڵگا سێهەم بەها بەرزە کانی کە لە ناو کۆمەڵگا یانی چونکە لە هەر کۆمەڵگایەکا ئەو ئەخلاق و ئاکارە جوانانە بەرەو هەڵدێر ڕۆشت بەرەو نەمان ڕۆشت بەرەو گرفتی گەورە ڕۆشت پێم وایە ئەو کۆمەڵگا ڕۆژ لە دوای ڕۆژ بەرەو دواکەوتووی ئەڕوا بۆیە یعنی چ جای ئەو کەسەی ئەو تاکە کەسەی کە خۆی هەڵەسێ بە شتەکە ئەمە ئەمە کاریگەری لە ئەنجا لێکترازانی خێزان بەدوایدایە، یانی یەکێک لەو کاریگەرە گەورانەی کە لەناو مەسەلە پرۆسەی خیانەتی هاوسەری هاوسەریدا دێتە ئەنجام ئەویش ئەوەیە کە ئەم کاریگەریە بەس تەنها بۆ خودی شەخسەکە نییە کە وەکو تاوانبارێک لە وەکو لە ڕووی یاسایەکەوە کەسێکە تاوانبارە و لە ڕووە شەرعەکەی کەسێکە بە هەمان شێوە گوناهبارە و مەسەلە سزای هەیە لە لە پاشەڕۆژدا لە هەمان کاتا مەسەلە کاریگەری ئەبێ لەسەر شوناس و مەسەلە کەسایەتی مناڵەکان یعنی ئەمە بۆ خۆی کاریگەری یعنی ناوەستێ بەس تەنها بەوە لە هەمان کاتە کاریگەری هەیە لەسەر خێزان کە ئەبێتە پچڕانی مەسەلە ئەو خێزانە و لە هەمان کاتە کۆمەڵگاش یعنی کە کاتێ خێزانەکان بەرەو پەرتەوازەیی ڕۆژ کۆمەڵگا گیرە خوات بەدەست ئەم حاڵەتەوە بۆ؟ چونکە چەندین مناڵ لەم بەینەدا کە گەورەترین یعنی چۆنەڵێ حاڵەتێک کە یعنی کاریگەریەک کە لە مەسەلەی پرۆزەی پرۆسەی لێکترازانی بینی ژن و مێردێک لەسەر خیانەتی هاوسەرگیری دروستە بێ گەورەترین کاریگەری لەسەر مناڵەکەیە کە سبینی ئەم مناڵە لە زۆربەی ئەو هینانە توێژینەوانی کە کراوە زۆربەی ئەو مناڵانەی کە تووشی لادانی لادان ئەبن لە هەر ڕوویەکەوە ئەو مناڵانەن کە مەسەلە دایک و باوک لە خێزانێکی جیابوون جا چ جای ئەوەی کە مەسەلە ئەم مناڵە لە هەمان کاتە مەسەلە لە خێزانێکی بڵێن بەو شێوازە جیابوو بێتنەوە کە لەسەر خیانەتی هاوسەرگیری بۆیە لە توێژینەوەیەکیشا باس لەوە ئەکا یعنی چ ئەوەی کە ڕاستەوخۆ مەسەلە جیابوونەوەکە ڕوو ئەدا چ لە ڕووی ئەوە توێژینەوەیەکم خوێندەوە لەسەر لە یەکێ لە زانکۆکانی ئەمریکا کراوە ئەڵێ هەتا حاڵەتە بۆماوەییەکەش کاریگەری لەسەر مناڵ دروست دەکا یعنی ئەگەر دایک و باوکێک خۆیان هەستابێتن بە خیانەت لە یەکتری لە ئەو ئەو حاڵەتە لە ڕێگەی دی ئێن ئێوە نەقڵ ئەبێت چونکە بە ئەندازەی ئەوەی کە کاتێ باوکەکە دڵسۆز بوو بەرامبەر بە دایکەکە بە ئەندازەی ئەوەی کە مامەڵەی جوان بوو خۆشەویستی لە بەینی دایک و باوکەکە هەبوو ئەبینین ئەم ئەم حاڵەتە نەقڵە بێ بۆ مناڵەکەش لە ڕێگەی کرۆمۆسۆماتیەوە بۆیە یعنی کاریگەری بەس تەنها ئەو کاتەی نیە بەڵکو کاریگەری خراپتریشی ئەبێ بۆیە من پێم باشە ئەگەر ئاماژەیەک لەسەر ئەوە بدەین ئێمە وەکو چیاخانیش کە وەکو توێژەرێکی کۆمەڵایەتی و بە تایبەتی یعنی لە سەنتەرێکا ئیشەکە کە ئەو سەنتەریان کۆمەڵی کێشە و گیر و گرفت دێتە بەردەمیان دەکرێت ئێستا بە واقعی مەسەلا لە ڕووی واقعیەوە چیاخان کۆمەڵێک نمونەی جوانمان بۆ باس بکات کە ئایا ئەو هۆکارە زۆر زەقانەی کە ئەبێتە پاڵنەرێک بۆ ئەوەی کە خیانەتی هاوسەری لە بینی ئایا ژنێک بیکا لە پیاوەکە یاخود پیاوێک بیکا لە ژنەکەی بەڵێ. دەست خۆشی لە بەرنامەکەتان ئەکەم هیوای سەرکەوتنتان بۆ خوازم من وەکو توێژەر کە ئیش ئەەکەم لە بواری خێزانیە و بە تایبەتیش ئیش بۆ ئافرەتانەکەین ئەو گیروگرفتانی کە ئێمە یەنە لای ئێمە گیروگرفتی زۆرن. بە تایبەتی ئافرەتان ئێمە ئیشیان بۆ ئەکەین کێشە و مەشاکیلێکی زۆر لە کۆمەڵگای ئێمە بڵاوە خیانە زەوجیە کە بووەتە دیاردەیەکی زۆر بڵاو هەست دەکەین خەریکە ئاسایش ئەبێتەوە لە ناو خەڵکا. ئەگەر بڵێ بە واتایەکی تر زۆرترین کێشەکان کە دێتە ناو سەنتەرەکەوە بریتیە لە خیانەت یعنی ڕێژەی زۆرترینی خیانەتی زەوجیە. خیانەتی زەوجیە زۆرترین ڕێژەکانی کە یەتە لای ئێمە کێشەی مەشاکیلەکان کێش ئەو کێشانەی کە دروست دەبێت لە ناو خێزانە بە کێشەیەک یەتە لای ئێمە کێشەیەک سەرەتا باسی لەوە ناکا کە ئەم خیانەتە لەگەڵیا بەڵکو بە کێشەیەکی بەسیت دەست پێکە کاتێ دا ئەنیشی لەگەڵیا باس ئەەکەی سیر ئەەکەی سەرچاوی ئەم کێشەی خیانە زەوجیە لە نێوان ئەم دوو کەسەیە ڕوویاوە. هۆکارەکەی زۆرمان هۆکار هەیە بۆ لە ئێستاە لە کۆمەڵگای ئێمە کە بۆتە دیاردەیەکی بڵاو مەترسیداریشە لە ئێستا لە کۆمەڵگاکەمانە یەکێ لەو هۆکارانە هۆکاری نەمانی سۆز ڕێز و احترام و سۆزداریە لە بینی ئەو دوو کەسەیە ئەگەر لە بنێوان دوو کەسە دوو تاکە ژن و پیاو بێ یان کچێک بێ لەگەڵ خێزانەکەی کوڕێک بێ لەگەڵ خێزانەکەیە نەمانی هەست و سۆزداری لەو نێوەندەیە نەما ئەم کەسە پەناباتە بەرەوەی کە لە دەرەوە ئەم فەراغە پڕکاتەوە ئەم فەراغەش هەنێ جار ئەو پەناباتە بەرەوەی کە بێ ئیزنی ئەو کەسانی کە لە دەورێتی بێبێ ئاشکرا ئەوەی کە ئاشکرای کە پەیوەندیەک دروست دەکات. ئەم پەیوەندیە کە دروست دەکات ئەگەر ژن بێ ئەگەر پیاو بێ بۆ پڕکردنەوەی ئەم فەراغە سۆزداریەیە کەواتە کە بۆ پڕکردنەوەی فەراغی سۆزداری بوو ئەبێتە خیانەتی زەوجی سەر ئەکێشێ بۆی کە کێشە و مەشاگیرەکان لە ناو خێزانەکانە دروست بێ لە نێوان ژن و مێردەکانە گەورە بێت ئەمە یەکێک لە هۆکارەکانە کە ئەبێتە هۆی دروستبوونی خیانەتی زەوجی ئەوە فەراغی سۆزداریە هۆکاری ترمان هەیە کە ئەو دوو کەسە لە کاتێکا کە پەیوەندیەکیان ئامادەن بۆ ئەوەی پەیوەندیەکی خێزانی دروست بکەن بە کۆمەڵێک ڕۆژانە بە پەیوەندی تەلەفۆنی لەگەڵ یەکە ئەبن هەنێک کات هەیە ئەو کەسانی کە ئەڵێ بۆ لە کاتی دەستگیرانە چەند سەعات قسەمان کردووە بەیەکەوە بێزار نەبوو بێتاقەت نەبوو بەڵام ئێستا کە ژیانی هاوسەریمان پێکهێناوە ناتوانێ نیو سەعات قسەم لەگەڵا بکات. ئەمە کێشەیەکە فێر فێری ئەوە بووە لە کاتێکە کە ئەمە دوانە بڕیاریان ناوە زەواج کەن بەردەوام بە تەلەفۆن قسە بکەن پەیوەندیان هەبێ قسە و ئەو شتانی کە بە تەلەفۆن بۆی کرا ئێستا لە ژیانی هاوسەریا بۆی ناکرێ ئەمە کە دروست بووە فەراغە هەبوو پەنابات ئەزانێ کە لە ڕێی تەلەفۆنەوە لە ڕێی پەیوەندیەکەوە کە غەیری پەیوەندی خێزانەکە بێ ئەو سۆ ئەو شت ئەو لایەنەی بۆ تەعویز دەکاتەوە پەنابەتە بەر خیانە زەوجی لە دەرەوەی پەیوەندی خێزانیەکە پەیوەندیکی تر دروست دەکا و بە هەم تەلەفۆن بێ بە ئەمەشیان لایەنێکی تری پڕکردوێتوانێ هۆکاری ترشمان لایەنی ناهۆشیاری خێزانە کاتێک خێزان ڕوبەڕووی قەیرانەکە بێتەوە ڕوبەڕووی کێشە و مەشاکیلێکە بێتەوە ناتوانێت تەحمل ناکە بەسەر ئەو وەزعە ئەچێتە دەرەوەی لە خێزانەکەی بۆ بکاتە بەتاڵەکانی بەسەر بەرێ لایەنی ترمان قەیرانی دارایی ئێستای وەزعی کوردستانە کە کەوتۆتە ئەم وەزعەوە هەرچەنە پێشوەختیش ئێمە ئەم ئەم حاڵەتەمان هەبوو بەڵام بەو ڕێژە زۆرە نەبوو کە ئێستا هەیە لە ناو کوردستانە هەنێک کات هەیە بۆ خیانە زەوجی بۆ پڕکردنەوەی فەراغە مادیەکانی ئەو کەسێ ئاستی یان زۆر جارە گەر بەواتایەکتر بڵێت ئاستی لاوازی ئاستی دارایی تاکەکان وای کردووە کە پەنا بەرێ بەڵام تەسەور ناکەی چیا خان یەعنی هەندێ جار لە ئاستی دەوڵەمەندیشا ئەو حاڵەتە زۆرتر ڕوو ئەدا یەعنی زۆر جار ئەمە بە ئەندازەیەک پەیوەندی بە یەعنی بە بوون و بە نەبوونەوە یەعنی کاریگەری و هۆکارن بۆ ئەوەی کە مەسەلە ئەو حاڵەتی ناپاکی هاوسەرێتیە ڕوو بدات و خاڵێکی تر کە مەسەلە لە قسەکانی بەڕێزتانەوە کە باستان کرد یەعنی پێم وابێ بۆشایی بۆشایی دەروونی یا ئەو فەراغەی کە جەنابت باست کرد گرفتی هەرە گەورەی ناو تاکەکانی خێزانە. من ئەگەر کاک دکتۆر ئاماژەیەک لە ڕووە دەروونیەکەیەوە ئایا لە ڕووە دەروونیەکەوە باسێکی ئەوەمان بۆ بکات کە ئایا چۆن بتوانین ئەو فەراغە دەروونیە یعنی چ کاریگەریەکی لەسەر ئەم تاکە دروست کردووە کاتێک کە پاڵ یعنی کە ئەبینێ هاوسەرەکەی چ پیاو بێ چ ئافرەت بێ گرنگی پێ نادا مەسەلە وای لێ ئەکا هەوڵ هەوڵ بدا پەنا بەرێتە بەر تاوانێکی گەورە و قێزەون کە بریتە لە ناپاکی هاوسەرێتی یعنی ئەمە دیارە کە یعنی ئەوەی کە لە کۆمەلگای ئێمەدا و لە ناو تاکی خێزانەکانی ئێمەدا هەستی پێ نەکرێ و گوێی پێ نەدرێ حاڵەتە سۆزداریەکەی سۆزدارەکەی کە شتێکی معنەویە کە پێویست بە ڕاگرتنی ئەو حاڵەتاکە یعنی مشکلەی کۆمەلگای ئێمە ئەوەیە کە چ پیاو بێ و چ ئافرەت بێ ناتوانێ پیاوەکەی ڕابگرێت لە لە ڕووی سۆزداریەوە یعنی ئەم فەراغە یعنی ئەوەندە گەورەیە لە ڕووی دەرونیەوە کە تەواو سەیتەرە بکە بەسەر ئەو حاڵەتە بەڵێ. لە ڕاستیا مرۆڤ لە کاتە بوونەوەرێکی کۆمەڵایەتی و هەروەها تاگەرایشە. یعنی لە دەرەوەی کۆمەلگا ژیانی خێزانی ژیانی کۆمەڵایەتی معنایەکی نییە و مرۆڤ ناتوانێت لە دەرەوەی کۆمەلگا بژێ بەڵام لە هەمان کاتیشە مرۆڤ زاتێکی سربەخۆیە بە تەنها لە دایک بووە واتە هەتا ئەشمێنێت پێویستی بەوەیە کە پارێزگاری لەو زاتە ئازاد و سربەخۆیە بکە کە لەگەڵ لە دایک بوونە لە دایک بووە بە معنایەکی تر کۆمەلگا کەمتر دەستوەرداتە ناو شتە هەرە تایبەتەکانی ئەوە بەڵام لە لای ئێمە تێکەڵاو بووە، کۆمەڵگا دەستوەرئەداتە ناو هەموو شتەکانی مرۆڤەوە و لێرەوە مرۆڤ بۆ خۆی ناژێت، بۆ ڕەزامەندی کۆمەڵگا ئەژێ لە لایەکەوە، لە لایەکی تریشەوە ناشتوانێ دەستبەرداری ئەو زاتە ئازاد و سەربەخۆیی بێت، چونکە بە بێ ئەوەش ژیان مانایەکی نییە، من بتوێمەوە لە ناو کۆمەڵا من وەکو زات نامێنم، بوونم نامێنێت. ئەمە تێکەڵاو کراوە لە کۆمەڵگای دواکەوتووە تا ڕادەیەکی زۆر درک بەمە ناکرێت. ژیانی هاوسەری عقدێکە بڕیارێکە لە نێوان کچێک و کوڕێکە لە نێوان ژنێک و پیاوە بە ڕەزامەندی هەردوو لایە کۆمەڵێک بنەمای ئەخلاقی تیا هەیە کە ئەبێ پابند بن پێوە من ینی ئەگە وەکو خۆشەویستی سەیرەکەی خۆشەویستی لە ڕووی دەرونی حاڵەتێکی هەڵچوو نییە بەڵام یارمەتی مرۆڤەدا لە ڕزگارکردنی زۆر کێشەیە مرۆڤ ڕزگارەکە لەوەی کە لە کەسێکی تا خۆپەرستەوە بیکاتە کەسێکی قوربانی دەر لە کەسێکی وشک و تاکڕەوە بیکاتە کەسێکی کۆمەڵایەتی و زۆر شتی تر واتە لە خۆناسین و بڵێن ئەیگەێنێتە قۆناغی خۆناسین و ئەوی دەناسی ئەمانە و زۆر لایەنێکی تر یعنی ئەگەرچی حاڵەتێکی هەڵچوونیە خۆشەویستی نێوان کچ و کوڕێگە ژن و پیاوێک بەڵام لەگەڵیشی یارمەتیدەرێکی باشە بۆ مرۆڤ ژیانێکی ئینسانی باڵا بەرێتە سەر کێشەی گەورەی ژن و مێردەکان پێشتری ژوتم قسەکەم تەواو نەکرد ئەوەیە کە لە سروشتی یەکتری باش تێ نەگەیشتون ژن و پیاو دوو کاینی جیاوازن بەڵام دژ بە یەک نین هەموو دژێک جیاوازە بەڵام هەموو جیاوازێک دژ نییە. ژن و پیاو دوو کائینی جیاوازن و پێویستە هەر یەکەیان هەوڵ نەدات ئەوی تر کۆپی بکات. ئەبێ ژن بە سروشتی ئەبێ ژن بە سروشتی ژنیەوە پیاو قبولی بکات و پیاویش بە سروشتی پیاویەوە ژن قبولی بکات. ئەگەر هەر یەکەیان هەوڵی دا ئەم ببێتە نوسخەی ئەوی تر تەبیعەتی وەکو من بێ حەزی وەکو من بێت سروشتی وەکو هەموو شتەکانی وەکو من بێت ئەمە هەوڵێکی بێهودەیە بابی کێبرکێوە ئەوە هەر نەک سەرکەوتو نابێت هەوڵی شەڕە تقریبن ینی ژن و پیاو لێرەیە هەوڵی ئەوادن کە کێ زاڵ بێ بەسەر ئەوی ترە و لە ڕاستیان پەیوەندی ژن و مێردایەتی شەڕ نییە شتی دۆڕاوە براوەی تیان نییە تێگەیشتنە و بە هەردووکیان پرۆسەکە تەواوەکەن تەکمیلە یەکتری ئەەکەن. دکتۆر ئەگەر یارمەتیەکمان بێت دوای ناوبڕێک دینەوە هەر خزمەت جەنابت بە ناوبڕێک بکەینە بەرنامە دواتر دێینەوە. دووبارە سڵاو بەڕێزان با بینەوە لای کاک دکتۆر بۆ نمایشەکانی بەشێک لە کێشەکان وتمان پەیوەندی بەوەیە کە ژن و مێرد زۆر ئاشنا نین بە سروشتی یەکتری و هەر یەکەیان ئەیەوێت ئەوی تر بێت نەک کەسەکە وەک خۆی بێت و وەکو خۆی قبولی بکات ئەمە سەرچاوی بەشێک لە کێشەکان هەندێکی تر ئەوەیە کە ژن و مێرد لە سروشتی یەکتری تێ نەگەیشتون هەرێکیان سروشتێکی هەیە بۆ نمونە ژن سروشتی بۆ خۆی ئاوهایە کە ئەیەوێت شتەکان ئەوەی لە ناخی خۆیاتە ئاراستەی دەرەوەی بکات پیاو بە عکسەوەیە ئەو شتێک کە لە ناخی خۆیاتە حەزەکات ئاراستەی ناخی خۆی بکات هەر ئەمەیە لێرەوە یەکتری تۆ بدوارەکەن مەسەلەن پیاو بە ژنەڵێت زۆر بڵێە ژنیش بە پیاوەڵێ وشکە لە ڕاستیە هەر یەکەیان سروشتی خۆیانە نە ئەم وشکە ناو زۆر بڵێە ئەبێت تۆ بەمە ژنەکەت بەمە قبول بێت و لێرە ئیتر ئەمە دووبارە و سێبارە بێت و ئەبێتە مای شتێکی ئەوەی ڕۆتینیە کە ئاسوودە نابێت ئەوەی کە پێشتر تەسەورێ کرد لەوەی کە ژنەکەی ئاسوودەیکە ئاوا نییە ئەمیش لەبەرەوەی وای وا بیرەکاتەوە کە ژن مێردەکەی ئاسوودەی کرد ئاوا ئاسوودی ناکە تا ئەگاتە ئەوەی کە لە جیاتی ئەوەی یەکتری ئاسوودەکەن لێکتری بێزارە بن اینجا تووشی ئەو هەڵەیە بن هەریەکەیان ئەوڕات پەناباتە بەر ئەو کارە ناپەسەندە لە ڕاستی ئەمەوی ئەم قسەیە تەواو کەم ئەو کەسێک کە کارێکی لەو بابەتە ئەکات خیانەت لە ژنەکەی ئەکات لە ڕاستیە خیانەتی لە خۆی کردووە خیانەتی لە مرۆڤایەتی کردووە من مەبەستم لەوەیە کە وتمان ئەمە لە ڕووی کۆمەڵایەتی و ناپەسەندە لە ڕووی ئاینی و گوناحە لە ڕووی یاسایی و نایاساییە کە سزای لەسەرە باشە کە شتێکی ئاوها بێت ئەو کەسێک کە ئەیکات ئەو کارێکی وا ئەکات ئەوە خۆیەتی خۆی ڕسوا کردووە نەک ژنەکەی با مرۆڤ وەکو ئاوێنە وێنەدانەوەی هەبێ ئاوێنە بڵین بێدەنگ و بێڕەنگ و بۆنە ئەو شتەی لە بەردەمێتی ئەوە نیشانەدات. ئەو لەحزەیەی کە مرۆڤ مرۆڤ ئەو کاتی کە کات تووشی کارێکی ناپاکی هاوسەرگیری ئەبێت بۆ یەک لەحزە بە ئەم دەورەکەی بگۆڕێتەوە ئەگەر پیاوە خەریکە کاری ناپەسەند و ناپاکی لە ژنەکەی ئەکات با وای دابنێت ئەگەر لەو لەحزەیە ئەگەر ژنەکەی بێ ناپاکی بکات ئەم ئەبێ هەست بەچی بکات. مەبەسم لێ با یەک بۆ یەک لەحزا و دەورەکە بگۆڕێتەوە سەیرەکەیت هەست بە حاڵەتێکی زۆر ناخۆشن خراپەکات چونکە بۆ کارێکی ناپەسەند دەکات باشە مادام وا بێت باش ژن و مێردەکان بوو ئەو لەحزەیە با دەورەکانی یەکتری بگۆڕن و هەرگیز تووشی شتی وا نابن چونکە کاتێک پیاو هەست بکە ژنەکەی ئاوا ئەکات مردنی بۆ خۆشترە لە لای ئەوە بە بێگومان بە ئەم بە هەرگیز ئەمە قبول ناکات ئەگەر ژنەکەش بزانێت مێردەکەی وا ئەکات ئەوش ئەمە قبول ناکات بە هیچ شێوەیەک دەی با لەو کاتانەیە کە خەریکە تووشی ئەو هەڵەی ئەو تاوانە ئەو گوناحە بێت با با سیفاتی وێنەدانەوە ئاوێنەمان هەبێت با دەورەکانمان بگۆڕینەوە ئەو کاتە تووشی ئەوە ناوین هەندێک جاریش ئەم خیانەتە وەکو تۆڵەسەندنەوە بەکارێهێنرێت بەڕاستی ئێمە چەندین جار گوێمان لێ بۆ ئەو کەسانی کێن ئەڵێ بۆ ئەو خیانەتی لێکردوم لە تۆڵەی ئەوە منیش خیانەتی لەکەم وەکو تۆڵەسەندنەوەیەک وەکو چەکێک بەکارێنێ لە بەرامبەر خێزانەکە یان لە بەرامبەر مێردەکەیە ئەمە زۆربەی کاتەکان خیانە زەوجی وەکو چەک بەکارێنێ هەندێک جاریش وەکو لاساییکردنەوە ئەبینێ کەسێک کە خیانەت ئەکا زۆر مرتاحە دڵی خۆشە خۆ نازانێ لە ناخی ئەو کەسە ئەو کەسە کەسێکی چۆنە بەڵام زاهیرێن کە ئەیبینە مرتاحە دڵی خۆشە ئەویش بەڵێ ئەو خووەوەر ئەگرێت و لاسایی ئەکاتەوانێ خۆ نازانێ ئەمە چۆنە و لە چیچ معلوماتێکی نییە لەسەر ئەمە زۆربەی کاتەکان لەم لاساییکردنەوە ئەکات ئەکەوێتە مەوقیف ێکەوە کە خۆشی قەراری بۆ نادرێ لە دوایە چی ئەکا خۆی خۆی لە دەست کە بە دەدا. ئاگایەتەوانێ کە هۆشی یەتەوە ئەنجا ئەزانێت ئەمە غەڵەتی کردووە یەک و تێبینیم کارەکەی لەسەر قسەکانی چیاخان هەیە زاهیرەن وا دیارە کە ئەڵێت منیش ئاسوودەم بەڵام بەڵێ. بەپێی پێوەری دەروونناسی لە ڕاستیا باری دەروونی ئەو کەسانەی کە خیانەتی زەوجی ئەکەن لە هەر کەسێک پەشێوتر و نائارامترە. قەت ئارام نابێت ئا. بەڵام زاهیرەن بۆ کەسێک کە لاسای بکاتەوە زاهیرەن ئەیبینێ مورتاحە بەڵام لە ناخی خۆیا هیچ ئارام نییە ئەو کەسەی کە خیانەت ئەکات. ئێمە قسەکەمان لەسەر باری دەروونی ئەسڵیەکەیەتی تەمسیل کردن جیایە ئەو وای تەمسیلەکە قسەکەی تۆ زۆر ڕاستە تۆڵەسەندنەوە ئەمە زۆر ڕاستە و ئەمە ئەمە یەکێک لە هەڵە گەورە مەنتقەکانی ئینسانە ئینسان لە جیاتی ئەوەی هەوڵدا سلوکێکی ناڕاست ڕاست کاتەوە هەوڵی تۆڵەسەندنەوە کات لە ڕاستە تۆڵەسەندنەوە قورس نییە بەڵام مرۆڤایەتی بەرەو هەڵدێرە بە ئینسانە بێ لێبوردەی هەبێت سیفاتی لێبوردەی لە بەرامبەر تۆڵەسەندنەوە زۆر باشترە لە ڕووی دەروونیەوە ئەو کەسانەی کە خیانەت ئەکەن لە ژن و مێردەکانیان لە هەر کەسێک نائارامتر و پەشێوترن بەپێی پێوەرەکانی دەروونناسی کاتێک مرۆڤ کارێکی هەڵە ئەکات کارێکی دروست دەکات بەبێ ئەوەی کە دەوروبەر درکی پێ بکات خۆی لە پێش ئەوانەوە درک بۆواکە کە بارێکی نائارام و دەروونێکی خراپی هەیە بەڵام لاساییکردنەوەکە من بە جۆرێک ئەوەی کە من واقعیەن ئەیڵێم کەسێک هاتوو ئەڵێ من خیانەتم کردووە بۆ لەبەرەی بینیومە ڕەفیقەکەم هاوسەری هەیە مناڵی هەیە بەڵام لەگەڵ کەسێکی علاقەی هەیە و کە یە بەخۆشی بۆم باسەکە منیش لە ڕێگای ئەو باسی ئەوەوە هەنگاوم بۆ ناوە پەیوەندی تەلەفۆنیم وەرگتووە لە ڕێگای فەیسبوکەوە لە ڕێگای ئەتەرنێت و علاقێک ڕقەمێکم وەرگرتووە بە هەمان طریقە لاسایی کردو تا گەیشتۆتە ئەو قەناعەتەی درکی بەوە کردووە کە غەڵەتە بۆ لەبەری کە کەوتۆتە زەمبی نەفسی خۆی ئەنجا بۆی دەرکەوتوو کە غەڵەتە بەڵێ. ئەو مورتاح نیە لە کاتی خیانەتەکەیا خۆی بەڵام یەک زەنبی نەفسی خاڵ خۆی. کە زۆر گرنگ بێ ئێمە ئاماژەی پێ بدەین ئەویش ئەوەیە کە هەر کاتێک کاک دکتۆر پێشتر باسی کرد ویستم ئاماژەی پێ بدەم بەس کاتەکە نەگونجا مداخلە بکەم لە ئیش بابەتەکەی یعنی ئەو ئاستە ڕۆشنبیرەی کە جەنابت باس کرد کە هەردووکیان بگەنە ئەو ئاستەی کە کۆپی یەکتری نەبن من پێم وابێ ناهاوسەنگی لە بەینی ژن و مێردا یاخود بە مانایەکی شەرعی بڵێن هاوکوف نەبوونی مەسەلە ئەو دوو ڕەگەزە لەگەڵ یەکدا ئیتر لە ئاستی ڕۆشنبیریەوە بێ لە ئاستی داراییەوە بێ لە ئاستی مەسەلە زۆر نەفسی بێ ئەگەر زۆر هاوکوف نەبوون یەکێکە لەو هۆکارە سەرەکیانەی کە ئەبێتە ئەو حاڵەتەی کە نەتوانن بەیەکەوە ئیدارە و ئیدامەی مەسەلە پرۆسەی هاوسەرگیری بدەن بۆیە هەر یەکەیان جاری وا هەیە ئەبینێ بۆ نمونە ناهاوسەنگیەک لە خۆیان سەیرەکە خێزانی کە بریتە لە ژنەکە لە ئاستی خوێنەواری پیاوەکەدا نییە مەسەلە ئەو پیاوە لەوانەیە زۆر جار کە کاتێک لە دەوامە مەسەلە زۆربەی ئەو کەسانی کە لە دەوام لەگەڵیدا کار دەکەن مەسەلە کۆمەڵێک ئافرەت بێ کە زۆر ئیهتیماماتی گرنگی هەبێ بە ژیانی خۆی کە کار بکاتە سەر حاڵەتە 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 دەروونی و سێکسیەکانی پیاوەکە بە نمونە مەسەلە ئەبینێت کە کاتێ لە شوێنێکە ڕەفیقەکانی ئەبینێ مۆزەفەکان ئەبینێ کارمەندەکان ئەبینێ. ئەو کەسە هاوڕێیانەی کە لەگەڵیدا کارەکەن لەو پەڕی ئیهتیمام دانان بە جلوبەرگیان، بە هەڵسوکەوتیان، بە هەتا بە جۆری بۆنەکان ئەو بۆنەی لە خۆیان ئەدەن، هەتا بە جۆری ئەو ڕەنگەی کە هەڵیەبژێرن، هەتا بە لە مامەڵە کردنیان مەسەلە لەگەڵ پیاوێکا و بە پێچەوانەکەشیەوە هەر ڕاستە ئەگەر ئافرەتێک مەسەلە بۆ نمونە کارمەندی شوێنێک بێ ئەگەر پیاوەکەی ببینێ لە جێی ئیهتیمامی ئەوانیە توشی ئەو حاڵەتە بێ یانی شتەکە مەشمولە بە هەردووکیان سەیرەکەی ئەمانە هەمووی کاریگەری هەتا مامەڵەکردن و شێوازی قسەکردن و نەرمونیانی ئەم ئافرەتە یاخود پیاوێک لە دائیرەیەکا لەگەڵ ئافرەتێکی مۆزەف کە هاوڕێیەتی بە هەمان تەسەلسێک کە سەیرەکا دێتەوە ماڵ ماڵەوە پیاوەکەی ئەنەڕێنێ بە سەریا مەسەلە هیچ عەتف و سۆزێکی ڕاناگرێ هیچ نازانێ لە لایەنی دەروونیەوە ئەم ئافرەتە پێویستی بە هەروەکو باستان کرد چیاخان باسی کرد فەراغێکی دەروونی بۆ دروست بوو ئەم فەراغە وای لێکا تووشی هەڵەیەکی گەورەیەکە یعنی فەراغێکی بچووکە جاری وایە تووشی هەڵەیەکی گەورەی ئەکا کە خیانەتە لە خیانەتیشەوە بەرەو لێکترازانی خێزان بەرەو پەرتەوازەیی مناڵ بەرەو پەرتەوازەی کۆمەڵگا بەرەو ئەوەی نائارێمی و پشێوی ناو کۆمەڵگا و ئاسایشی نەتەوەیی تێکدا یعنی نەتەوەیی تۆ تێک ئەدا میللەتەکەت تێگەدا ئەمانە وای کردووە کە سەیرەکەی ئەم ئافرەتە ئەم پیاوە گرنگی دانی بە دەرەوەی کە دێتەوە ماڵەوە بەو شێوازەنێ کە بینێت یەتەوە ماڵەوە بۆ لای خێزانەکەی خێزانەکەی هیچ ئیهتیماماتێکی جلوبەرگی نییە سەیرەکەی ئەونە ئیهتیمامی بە بناڵەکەی ئەدات ئەوەندە ئیهتیم بە قاپ و قاچاخ و پاک و خاوێنی ماڵەکەی ئەدا ئەونە ئیهتیمام بە لایەنی پیاوەکە نادات کە مەسەل ئەو حاڵەتەی کە پێویستەکە ڕابگیرێ یعنی ئەم حاڵەتە زۆر گرنگە بەڵێ. ئاڤان خان ئەم هۆکارە چی ئەگەڕێتەوە بۆچی ئەم دووتا کاتێک خەزژیانی هاوسەریان پێکهێناوە خۆی ئەک خێزان کاتێک دروست دەبێت لەسەر کۆمەڵە بنەما دروست دەبێت یەکێک لەوانە ڕاستە عقدێک هەیە لە ژیانی ئەو دوو کەسە عقدی زەواجەکە بۆ پارچە وەرەقەیە بەڵام عقدێکی تر هەیە لە نێوان ئەو دوو کەسە عقدی سۆزداریە هەر کاتێک عقدی سۆزداری نەمات ئەگەر ئەو عقدەی کەش بمێنێ هیچ مانایەکی نابێ ئەو خێزانە بۆ لەبەروی کاتێک کە عقدی سۆزداری نەما ئەم دوو کەسە عەتف و سۆز و خۆشەویستیان بۆ یەکتری نەما پەیوەندی خێزانیەکان کاڵ ئەبێتەوە مشکیلە و شتەکان وردە وردە زیاد ئەبێت ئەمانە هەمووی گەورە ئەبێت هەم لە کەسەکە بە دوای ئەمە ئەگەڕە لە دەرەوەی خێزانەکەی خۆی هەردوو تاکەکە هەمیش کاریگەری لەسەر مناڵەکانی دروست دەبێت کاتی ئەم منا ئەم خێزە ئەم ئافرەتە ئەم پیاوە لە دەرەوەی خێزانەکەی خۆی پەیوەندیەک دروست دەکات متعەی لێ ئەبینێ لە دەرەوە ئەم متعەی لێ بینیوە بەڵام کە یەتە ناو ماڵەکەی خۆیان ئەو فرسەتەی نییە ئەو متعەیە ببینێت تووڕەبوونێک دروست دەبێت بەسەر مناڵەکانیا بەسەر خێزانەکەی کێشەکان گەورە ئەبێتەوە کاتە ئەم ڕنگدانەوە خیانەت و فەراغی سۆزداریەکە لە نێو خێزانەکانە دروست بوو عقدی سۆزداری نەما لە بینی خێزانەکان تەئسیراتەکەی لەسەر دوو تاکەکەش هەیە لەسەر مناڵەکانیش هەیە بەڵێ. کەواتە ئەمە بێتە هۆکاری ئەوەی کە خێزان بەرەو هەڵدێر بەرەو داڕوخان بچێ ئایا بە خیانەت بێ بە لەکترازانی تەلاق ئەمە شتەکان لێرە و لە فەراغی سۆزداریەوە هەموو بەڵێ. کێشە کێشەکانی خێزان لە فەراغی سۆزداریەوە سەرهەڵەیات کەواتە بەڵێ. کە فەراغێک هەبوو لە ژیانی بەڵێ. تاکەکانە پەنا ئەبەن بۆ پڕکردنەوە هەموو ئینسانێک وایە ڕاستە. ئینسان کە برسی بوو پەنا باتە بەروی کە نان بەس بخوا خۆی ئەی ئەگەر حاڵەتێک فەراغێکی هەیە چیا خان سۆزداری یانی هەبێت ئێمە بە مانایەک بڵێین بڵێن مرۆڤەکان هەم حاڵەتی جەستەییان و لە بوارە بەتەکید. سێکسیەکەیا پێویستیان بە تێرکردن هەیە هەم لە حاڵەتە دەروونیەکەشا پێویستیان بە تێرکردن هەیە کەمتەرخەمی لە هەر ڕوویەکەوە لەمانە گرفتی دەروونی بۆ دروست دەکا و پەنای پێ ئەباتە بەر زۆر شتی تر من پێم وابێ گرنگی نەدان بە مافی یەکتر لە بواری سێکسی شاژن و مێرد ئەوەش یەکێکە لە هۆکارەکان بەڵێ بێگومان ئەگەر ڕوخسەتم بەی لە ڕاستیا پرۆسەی هاوسەرگیری پرۆسەیەکی دائیمە بەردەوامیەوە ناکرێ هەرگیز فەرامۆشی کەی ڕێک لە نەمامێک ئەچێت تۆ چۆن نەمامێک ئەنێژیت ئیتر لەوێ کۆتایی نایە بە تەنها پێویستیت بۆی بۆی ئەم نەمامە بر بگرێت و هەمیشە گەش بێت پێویستی بۆیە زەوەکەی بۆ بژارکەیت ئاوی بدەیت خزمەتی بکەیت اینجا چاوەڕێ بکە و نەما خێزانش لەو بابەتەیە ینی هەر تەنیاوە نییە ژن و پیاو لە سەرەتاوە ڕێکەوتون لەسەر کۆمەڵێ شت و ئیتر دروستیان کرد و خۆی تەواو ئەڕاتە ڕێوژیان هەروە بوو لەم بابەتە نیە نەخێر بۆ یەک ڕۆژیش بۆ یەک لەحزە فەرامۆش کرات ئەو ئەو نەمامە یان ئەو خێزانی کە دروستیان کردووە چاوەڕێ و بە بەرە بەرە وەک چۆن نەمامەکە سی ساڵە گەڕێت ئا لەویش ئەویش ژیانی خێزانی ژن و مێردایەتی بەرە بەرە بەرەو کزی ئەڕات خۆی ناگرێت مەبەستم لەمە چیە ئێوە باسی لایەنی سۆزداری و زۆر لایەنی تری بایۆلۆژی سێکسی ئەوانەتان کرد بێگومان پرۆسەی هاوسەرگیری یان پەیوەندی نێوان ژن و مێرد کە پەیوەندیەکی کۆمەڵایەتی جیاوازە لە هەر پەیوەندیکی تر جیاوازە لە هاوڕێیەتی جیاوازە لە پەیوەندی نێوان کوڕ و باوک جیاوازە لە هیچ پەیوەندیەکی تر ناچێت لە ڕاستیە. و پێویستە حەقی یەکتری بدەن. کاڵێم حەقی یەکتری مەبەستمان لەوەیە ئەم ئەبێت کێشەی بەشێک لە ژن و پیاوەکان ئەوەیە ژنەکان لە پێشەوەی مناڵیان ببێت هاوسەر بوون دوای ئەوەی کە مناڵێکیان نەبێت زیاتر لەوە دایکن وەک لەوەی هاوسەر بن. هەندێکیان هەیە هاوسرن وەک لەوەی دایک بن لە ڕاستیە لێ کاتێکە ئەرکی دایک یا ئەرکی ژنەکە قورسترە لەوەی کە لێ کاتێک ئەبێ هەم هاوسەر بێ هەم دایک بێت چۆن ئەتوانێ ئەم تەوازنە ڕاگرێت بێگومان سەلیقەی ئەوێ شارەزایی و لە خۆبوردووی ئەوێت ئەمە سەبارەت بە پیاویش کۆمەڵی ئەرکی تری لەسەر شانە بۆ ئەوەی بتوانێت تەوازن لە باری دەروونی باری سێکسی و ئەوانەی تری خێزانەکەی ڕابگرێت بە کورتەکەی بە هەردوو لایەن و ئەتوانن پرۆسەکە تەوا بکەن و یەک لایەنە نییە من پێشتر باسی ئەوم کرد کە سروشتی یەکتری نازانن هەندێک جار هەیە پیاو تەبیعەتێکی هەیە پێویستە ژن درک بەم تەبیعەتی پیاو بکات و سازش لەسەر تەبیعەتەکانی خۆی بکات ئەگەر وانە بێت ئەبێتە مایەی بێزاری بۆ ژنەکە بۆ پیاوەکەی عەکسەکەیشی ڕاستە هەندێک جار ژن سروشتێکی هەیە ئەگەر پیاو ئەم سروشتی ژن نەناسێتەوە و نەزانێت ئەمە سروشتێتی نەک مەبەستی شتێکی تر ئازاردانی مێردەکەیتی یا چێکی تر ئەبێتە مایەی بێزاری بۆ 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 مێردەکەی ئەم نەناسینە ئەم ناحاڵی بوونە دواجار پەلا هەیە بۆ شتی گەورەتر ئەبێتە بێڕێزی هەر ئەوەنیش ڕێز نەما لە ناو ژن و مێردە ئیتر ژیان و ژن و مێردایەتی بێتە درۆیەکی گەورە یعنی کەم نین ئەو ژن و مێردانی کە شەوان دوو سەر لەسەر سەرینێک بە ڕۆژی خەریکی فرت و فێڵ و یەکتری خەڵەتان و تەفرەدان و لەو بابەتانن ئەمە ئەمە تاوانێکی گەورەیە ژن و مێردایەتی تا ئەو کاتە معنایەکی هەیە کە ڕێز ڕاستگۆیی وەفا لە بینیانە بمێنێ ئەگەر ئەمە نەما با ئاشکرای کەن باشترە با جیا ببنەوە ابغض الحلال عند الله الطلاق ناخۆشترین حەڵاڵ لە لای خوا تەڵاقە جیابوونەوەیە کە ئەگەر ئێمە قەت لەگەڵ جیابوونەوە تەڵاق چارەسەرە بۆ ئەو کاتەی کە ڕێز لە نێوان ژن و مێردێکە نامێنێت بنەماکانی خۆشەویستی نەما بنەمای ڕێز نەما لە بینی ئەو بنەمانەی کە خێزانی لەسەر دروستە بێ بەڕاستی کە ئەوانە بەرەو نەمان ڕۆژ قسەکەی جەنابتە یعنی ئەو هینە نامێنێتەوە بەڵێ. با با درێژەی پێ نەدا خێزانێکی درۆزنانە بەرێتە سەر و لەو بابەتە ئەم ئەو تەفرەدا ئەو ئەو تەفرە بدات ئیتر لەوێشەوە پەل بەهایە بۆ ناڵێن بۆ کاری دایان پیسی و بۆ کاری خیانەت و لەو بابەتی تر خیانەتی زەوجی لە ڕێک لە خیانەتی نیشتمانی ئەچێت خیانەتی نیشتمانی لە خیانەتی زەوجی ئەچێت ئەمیان جاشایەتی ئەویان لەشفرۆشیە یان یان سوکایەتی کردنە بە یەکتری هەردووکیان بەرپرسیارێتێکی گەوری نیشتمان و هەروەها خێزان ئەمەیان بچووکراوەی ئەوی تریانە خێزان بچووکراوەیەکی نیشتمانە و ئەبێ بیپارێزیت و ئەبێ قوربانی بدەیت لە پێناوە ئەگەر توانای ئەمەد نییە مەیکە تکایە مە بە هاوسەر مە بەرە باوک مە بەرە دایک چونکە بەرپرسیارەتەکەت گەورەیە ئیتر هیواداری بەڵێ کا دکتۆر پێم وابێ کاتی بەرنمەکەمان بەرەو کۆتایی ئەڕوا ئێمە پێویست بەوەکە کە بەرنمەیەکی تر چەند تر بە بەرنمەیەکی تریا بە چەند بەرنمەیەکی تر ئەم بابەتە زۆر گرنگە و یەکێکە لەو بابەتە گرنگانەی کە بەڕاستی کۆمەڵگا ئەتوانێت لە ڕووی ئەمن و ئاسایشی کۆمەڵگاوە کاریگەری خۆی دروست بکا بۆیە ئێمە لەم بەرنمەیەدا ئەوەندە ئیکتیفا ئەکەین بەوەی کە باس زیاتر لە هۆکارەکان بوو ئەکرێت لە بەرنمەکانی داهاتووە هۆکاری ترمان زۆر ماوە زیاتریش تیشک بخەینە سەری و وە بە تێر و تەسەلتر گفتوگۆیەکی تەواو بکەین لەسەر ئەو بابەتەی کە بریتیە لە خیانەتی هاوسەرگیری، هیوامان وایە کە لەم بەرنامەیە توانی بێتمان چەند بڕگەیەکی کەمیش بووبێ لە هۆکارەکانی ئەوەی کە پاڵنەرە بۆ ئەوەی کە هاوسەرەکان چ ژن بێ و چ پیاو بێ پەنا بەرێتە بەر خیانەتی زەوجی توانی بێتمان ئەو هۆکارانە دەستنیشان بکەین و لە دواتر تریشدا کە هیوامان وایە چۆن خۆی پێش هەموو شتێک کە ئێمە ئەم بابەتە کە باس ئەکەین بۆ ئەوەی کە چارەسەرێک بدۆزینەوە بۆ بۆ ئەو گرفتە بۆ ئەو دیاردە قێزەونە ترسناکەی کە هەڕەشەیەکی گەورەیە لە ئەمنی قەومی میللەتەکەمان ئێمە بۆ ئەوە بەڕاستی پێویستمان بە گفتوگۆی زیاتر هەیە لەسەری و بتوانین لە بەرنامەی داهاتوە ان شاء الله تەواو حەقی تەواو بدەین بۆ بابەتە و لە کۆتایدا وکارم لە خوای پەروەردگار توانی بێتمان تیشکێک بخەینە سەر ئەو بابەتە دووبارە سوپاسی ئامادەبوونتان ئەکەم. دەستان خۆش سپاس زۆر بۆ سپاس. ئێوەش.